هۆکاری چییە کە ڕێکخراوەکان یانی هەڵوێستی ڕێکخراوەکان بەرامبەر بەو ژن کوژیە و ئامارانەی کەوا ئەخرێتە ڕوو هەڵوێستی ڕێکخراوەکان ئەبێ چی بێ؟ ئەلێرە ئێمە خاڵێک هەیە ئەبێ ئەوە بزانین بە کۆی گشتی لەناو ئێمە لەناو ئێستا گشت کەوتونەتە ناو کۆمەڵگایەوە کۆمەڵگا گەشتۆتە ئاستێک نەکە بەرامبەر بە ڕێکخراوەکان بەرامبەر بە حزبەکان بەرامبەر بە هەر شتێک کە تۆ باسی ئەکەی لەم کۆمەڵگایە خەڵک متمانەی پێ نەماوە بۆ لەبەر ئەوەی من وەکو وەکو بۆچوونی خۆم و بۆ گەڕێنمەوە کە هیچی بۆ کارە ئەساسیەکەی خۆی کار ناکە ینی بۆ مەبەستە ڕاستەقینەکەی خۆی کار ناکە بە شێوێکی دڵسۆزان لەوان کاری بۆکە بەڵام بەو شێوازە نییە کە بتوانێت متمانای لای خەڵک دروست بکە ڕێکخراوەکان بە هەمان شێوە بەشێکن لەوانە ڕێکخراو ناڵم ئیشی نەکردو ئیشەکە بەڵام لەوانەیە لەو ئاستە نەبوو بێ بۆیە ئەم متمانەی لە ناو خەڵکە نەماوە. ئەوەی کە من ئیستا بە ڕەئی من ئەڵێم یەکێ لە بەشێ لە بەشە هەرە گرنگەکان ڕێکخراو کارە گرنگەکان ڕێکخراو ئەوەیە کەوا هەوڵ بە زیاتر لەو بوایە کە بۆی دروست کراوە کاری جدی بکە بۆ ئەوەی ئەو متمانەیە بگەڕێنێتەوە ناو کۆمەڵگا ئەمە کاری سەرەکییانە ئەگەر ئەوە نەکا بێگومان هەمیشە جێی پرسیار ئەبێ ڕێکخراوەکان وەکو ئیستاش کە جێی پرسیار و هەمیشە کەمە باسی کەسێکی من خۆم کە دانیشم باس لە باسی ژنانەکەم ئەڵێ تۆ لە ڕێکخراوی یەکسەر وام پێ ئەڵێ یانی هەست دەکەم وێنەیەکی ناشرین پیشانی کۆمەڵگا دراوە بەداخەوە. من خۆم وەکو پارێزەرێکی پڕۆژەی ژن ژیانە مەیکوژە لە ڕێی ئەو پڕۆژەیەوە وەک تا ئێستاش بەردەوامم من زۆر کەیس هاتۆتە لام و ئیشم بۆ کردووە وەکو خودی خۆم کە پارێزەر و پارێزەری تریش ئەز ئەناسم کە لە ناو ڕێکخراوەکان بەڕاستی یانی ئیشی جدی ئەکەن بۆ وەکیل مەوەکیلەکانیان کە لە ڕێی ڕێکخراوەکان دێن زۆربەی ئەو ئافرەتانەن کەوا لە ڕووی مادیەوە ناتوانن یاخود چۆن بڵێی زانیاریکی وان نییە بێ کەسن کە ئەچنە لای ڕێکخراوەکان بەڵێ من ئاگادارم لەوە وەک پارێزەر ئیشی جدی ئەکەن ینی ئەوانیش ئەبێ ئەو ئەو ژنانە لای ڕێکخراوەکانەوە هاتبێتن ئەوەی من تا ئێستا بەرچاوم کەوتبێ هەر پارێزەرێکم بینی بێ لە ڕێکخراو کاری کردووە بەڕاستی بێکەم و کوڕ بووە ینی بەڕاستی ئیشی جدی کردووە بۆ ئەوە بەڵام وەکو ئەوەی کەوا چەندێک ڕێکخراوەکان هاوکاری ئەو ژنانە ئەبن ڕێکخراوەکان یانی چۆن ئەوانیش ئیشیان محەدەدە ئەو ژنەی کە دێتە لایان کێشەی هەبێ کێشەکەی گەر لە ڕووی یاسایەوە چارەسەر بکرێ پارێ هەر ڕێکخراوک و پارێزەری خۆی هەیە بە شێوەی خۆبەخش کارەکە لەسەر ئەرکی ڕێکخراوەکە کار ئەکا ئیش بۆ ئەو ژنە ئەکا بەڵام ئەگەڕمەوە سەر هەمان خاڵ ژنان متمانەیان بە ڕێکخراوەکان نەماوە بۆیە زۆربەی جار ئەبینین کەیسەکان کەمتر دێنە لای ئێمە کە لە ڕێکخراوەکان ڕاستەوخۆ ناومان دراوە فڵان کەس پارێزەرە خۆبەخش ئیشەکا بۆ ژن و لەوان لە ڕێکخراو بێ لەن ڕێکخراو نەبێ ڕاستەوخۆ خۆی دێ بۆ لامان بۆچی ناچێ بۆ لای ڕێکخراوەکان ئەلێرە من ئەو پرسیارەیە کە ئەڵێم بۆچی ڕێکخراوەکان کارێکی وا ناکەن ژنان متمانەیان پێ بێتەوە یان نە کۆمەڵگا بە گشتی پیاو و ژنیش نەک هەر ژنان کە تۆ ئەڵێی کارەکەم بۆ لە مافی ژنان پیاوانیش هەن نایانەوێت لە ژنەکانیان جیابنەوە نایانەوێت کێشە لەگە ژنەکانەوە دێن پەنا بۆ تۆ ئەهێنن بۆ ئەوەی ئەو ژنە نەکەوێتە بارودۆخێکەوە لەو کێشە خێزانیە کەوا بەشێکیان کێشەکە ژنەکەیە چارەسەر بکرێ وا بکەن لە تاکی کۆمەڵگا چ پیاو چ ژن متمانەیان بۆیان بگەڕێتەوە تا بتوانن لە ڕێی ڕێکخراوەکانەوە بتوانن کێشەکانیان ئاڕاستە بکەن و ئەوانیش بتوانن کەسانی لێهاتوو پارێزەری لێهاتوو لەو بوارەیە ئیشیان بۆ بکا. بۆچی دۆسیەکان لە رێی سۆشیال میدیاوە بڵاو ئەبێتەوە بەڵام ئێمە رێکخراوێک زۆر بە کەمی ئەبینین رێکخراوی سەرەتای دۆسیەکە خۆی پیشان ئەیە لەبەردەم کامیرەکانە خۆی پیشان ئەیە کەوا ئەم دۆسیە ئەگرێتە دەست دوایی ئەبینین دۆسیەکە بە لاڕێدا ئەڕوا یەعنی بۆچی ئەی تۆ ئیشێکی رێکخراوی کە خۆت بەرپرسیار کرد لەم دۆسیە بۆچی کاری جدی بۆ ناکەی مەفروزە رێکخراوی ژنان هەر کامێک کە دۆسیەکی ژن کوشتن هەیە بەدواچون بکەن بۆی یەعنی ئەو ئیشی چیە کە ئیشی ئەڵێ من لە کاری ژنانەکەم ئیشی چیە بە زەخت کە ڕای گشتی بجوڵێنێ بۆی ئەو دۆسیەیە بە لاڕێدا نەڕوا لەبەرئەوەی بڵێ تو نەڵێی کوشتنی ژنان داپۆشرێ بە سوڵحی عەشاری دائەپۆشرێ یان ئەو کەسانەی کە کوشتویانە لە خێزانەکەی خۆیانە نایانەوە کێشەکە گەورەتر بێتەوە نایەڵن شتەکە بڵاو بێتەوە ئێمە بڵێ تو نەڵێن دەسەڵاتەکەشمان دەسەڵاتێکی پیاو سالاریە و هاشای لێ ناکرێ ئەڵێ ئەیباتە بواری شەرەفەوە ئەم ژنە لەسەر شەرەف کوژراوە با دۆسیەکە داخەین پەیوەندی عەشایەری و پەیوەندی عایلەیی خۆیانە یانی ئەمە وا ئەکا دۆسێکە بە لاڕێدا بڕوا بۆیە لێرە ئیشی ڕێکخراوەکان ئەوەیە بەڕاستی ئەگەر کار بۆ جدی کار بۆ ژنان ئەکەن ئەبێ بە دواچوون کەن ئەم ژنە بۆچی کوژرا لەبەر چی کوژرا هۆکاری کوشتنەکەی چییە کێیە بکوژەکە با یانی ئەم دیاردەیە با نەمێن یانی لە حاڵەتەوە ڕۆیشتووە ئێمە مەبێ واقعەکە دانی پێ بنێ ژن کوشتن بوو بە دیاردە لە ناو کۆمەڵگای کوردی و لە باشوور بە تایبەتی. یاسا ئاسا یاسای توندوتیژی خێزانی لە بواری هەموارکردنەوەیە لەبەر بڵێ تو نەڵێ ئێمە لە هەرێمی کوردستان ئەم یاسایە هەیە خۆشبەختانە گینا لە عێراقا نییە ئێمە یاسایەمان داڕشتووە لێرە یانی. خۆشبەختانە داڕێژراوە و یاسایەک بوونی هەیە لە چوارچێوەی خێزان ئەگرێتەوە ئەوە یعنی شتێکی دەستخۆشەرە بەڵامی ترسا حتمما هەست بە کەم و کوڕەکەی کراوە بۆ ئێستا لە بواری هەموارکردنەوەیە کە تۆ دیاردەیەک ڕوو ئەدا یان شتێک دێتە ناو کۆمەڵگاوە ئەبێتە جێی پرسیانی ئەبێتە جێ هەڵوێستە ئەبێ بە هەموو شێوەیەک لە ڕووی کۆمەڵایەتێکەوە لە ڕووی یاسایەکەوە چۆن بڵێی لێکۆڵینەوەی لەسەر بکرێ بۆ ئەوەی بتانی چۆن چارەسەرێک بۆ ئەم دیاردەیە دانێ ئەلێرە یاسا دێتە کارەوە چ یاسایەک بەکار بێنین بۆ ئەوەی بتوانین ڕێگری لەم دیاردەیە بکەین. یاساکان کەم و کوڕی تایە من وەکو خۆم ئەڵێم بەڵێ یاساکان کەم و کوڕی تایە لەبەر هەندێک تاوان هەیە بەڕاستی لە ئاستی ئەو تاوە ینی سزاکەی لە ئاستی ئەو تاوانە نییە وەکو ئیستا مەسەلەن تاوانی مادە هۆشبەرەکان زۆر زۆر بووە ئەنجامدانی تاوانەکە زۆر زۆر بووە یاسایەکیان هەموار کردەوە سزاکەیان سوک کرد یاسای ئەو خراپ بەکارهێنانی ئامرەکانی پەیوەندیمان هەیە سزاکەی بەڕی من ئەڵم سووکە لەبەر و تاوانەکان زۆربەی لەو لەوێوە سەر هەڵدا لە تلیاک خواردن لە مەشروب خواردن لە چۆن بڵێی بەکارهێنانی ئامێرەکە ئامێرەکانی پەیوەندی بە شێوەیەکی نادروست تهدیدکردن لە ڕێی وێنە ڤیدیۆ پەیوەندیەکان ئەمانە ئەگەر سزایەکی توند هەبێ و سزاکەش جێبەجێ بکرێ حتمما ئەبێتە هۆکاری ئەوەی خەڵک ترسێکی هەبێ لە ئەنجامدانی ئەو تاوانە ئەو من وەکو ڕەئی خۆم ئەم قسەیە ئەکەم لە هەمووی گرنگتر لە هەمووی گرنگتر ئەوەی کە من ئەیڵم ئەوەیە کە یاسا سەروەر بێ کە تاوانێک ئەنجام ئەدرێ ڕێگە بدرێ بە یاسا چارەسەر کرێ و ئەو دەستەی یاسایەکان مەسەن لە دادوەرت لە دادگات لە پارێزەرت هەمووی بە سەربەرزانە ینی بە سەربەستیانە کارەکەی بکە بە سەروەریانە کارەکەی بکە بێ تەدەخولی دەرەکی. ئەبێ بگەڕێ بە دوو هۆکارەکانە هۆکارەکان چییە؟ ئەبێ تۆ هۆکارەکان بنبڕکەی نەک کێشەکە دروست بێ تۆ بنجا بتەوێ چارەسەری کەی ئەمە بەداخەوە یەکێ لە خاڵە لاوازەکانمان ئەوەیە هەتا کێشە دروست نەبێ هەتا دیاردەیە نەیەتە ئاراوە ئێمە بیردانە ناکەینەوە لەوێ کە چ شتێ بێتە هۆکاری دروستبوونی ئەم دیاردەیان دروستبوونی ئەم تاوانە بۆیە ئێمە ئەبێ بە دووی هۆکارەکان هۆکارەکان بنبڕکەین تۆ ئەڵێی لە ڕێی یاسایەوە لە ڕێی کۆمەڵایەتی لە ڕێی سێشە لە ڕێی میدیا ئێ خۆی هەر تاوانەکان لە ڕێی ئەوانەوە زیادی کردووە خراپ بەکارهێنانی ئەوانە وای کردووە کە تاوانەکان زیاد کە ئێمە ئەبێ دیراسەیەکی ئەوانەکەینەوە و لە ڕێی ئەوانەوە خەڵکی وشیار کەینەوە بە تایبەتی ژنان وشیار کەینەوە.